ئەم ژنە ئەڵێ بەهۆی هەژارییەکەوە کە بەڕاستی ماڵمان بەتاڵ بوو، خانوویەکی بچکۆلە بەڵام هەر بەناو خانوو، کەل و پەلێکی زۆر سادە، یەعنی هەستم دەکرد سەیری براکانی هاوسەرم دەکرد، سەیری ماڵی خوشکەکانم دەکرد، سەیری دراوسێکانم دەکرد، سەیری میوانەکانم دەکرد کە دەهاتنە ماڵمان بۆ سەردانمان و باسی خۆشی ژیانی خۆیانیان دەکرد، ژیانی لێ تەنگ کردم. منیش بۆڵەبۆڵم بەسەر مێردەکەما دەکرد. تەنانەت ڕۆژێ دەنگ شەوێک دەنگمان لە یەکتر بەرز بۆوە، بەرەو ڕووی یەک بووینەوە، بڕیارم دا ماڵەکە بەجێ بێڵم. بوخچەیەک هەندێ جلوبەرگم پێچایەوە و تۆرام. ئەڵێ خانووەکانی ئەو سەردەمە، خانووی سادەی لادێکانی خۆمان کە هەموومان بینیمانە حەوشەیان هەر نەبوو، پەنجەرەکە ڕێک لەسەر دەر کۆڵانەکە بوو، لەسەر شەقامەکە بوو. دەرگاکەش هەر ڕێک وابوو. یانی هۆدە و هەیوانێک بۆ پەنجەرە و دەرگا لەسەر شەقامەکە بووە. ئەڵێ ڕۆیشتم خۆم لە پەنا دیوارەکانا ئەگرت. مانگەشەو بوو، بۆی کەسێک غەریبەیەک نەمبینێ. یانی حەستا شەرمم دەکرد ماڵی هاوسەرم بەجێ بێڵم و بەو شەوە بەرەو ماڵی باوکم دەڕۆمەوە. ئەمویست بە نەهێنی بتۆرێم و کەس نەمبینێ. لە پەنا ماڵێکا، لە پەنا دەرگایەکا بەڕێزان، ئەڵێ تەماشام کرد ئافرەتێک دەگریا، زۆر بە کوڵ لە خوا دەپاڕایەوە، دەیگوت، یا اللە، یا ڕەبی خوای پەروەردگار، هیچم لە تۆ ناوێ لە دنیادا، بەس ئەم منداڵە شەلەل لێدراوەم ببینم جارێش کە بە قاچی خۆی بڕوا، خوایە ئەو ئاواتەم بێنیە جێ. یانی ئەڵێ لە پەنجەرەکەوە گوێم لێ بوو ئەو ژنە لە دوورەوە بە کوڵ بەو شەوە دەگریا و دوعای دەکرد بۆ یەک منداڵی هەیە مناڵەکەشی قاچ ناگرێ و شەلەل لێی داوە، خوایە بەس مناڵەکەم بە قاچی خۆی بڕوا، هیچم لە تۆ ناوێ لە دنیادا. لەوێ تێپەڕی، ئەڵێم چەند ماڵێکی تر ڕۆیشتم، دەنگی ناڵە و دوعای ئافرەتێکم 20 کە دوعای دەکرد دەیڵگوت یا اللە خوایە گیان چەند ساڵە هاوسەرگیریم کردووە نەمردمایە ئەو ئاواتەم لە دنیادا خوایە بۆم بێنێ جێ یەک جار مناڵێکم ببویایە پێی وتمایە دایە بەس گوێم لە وشەی دایە بویایە هیچم نەدەویست لە دنیادا خوایە بە بێ مناڵ سەر نەنێمەوە خوایە ئەو ئاواتەم نەبەمە ژێر قەبرەوە. چەند ماڵێ لەولاترەوە ئەڵێ نزیک ماڵی باوکم بوومەوە ئافرەتێکم گوێ لێ بوو دەپاڕایەوە دەیگوت خوای پەروەردگار یاڕەبی خوایە هیدایەتی ئەو مێردەم بدەی شەوگار زۆری تێپەڕیوە وا شەو تاریکە وا خەریکە بەرەو نیوە شەو دەڕوا ئەو هاوسەرەم نەهاتۆتەوە خوایە ئێستا بێ لە چ شوێنێکی خراپ بێ ئەبێ چی لە چ شەلاتخانە و مەشروب خانە و شوێنێکی خراپ بێ یاڕەبی خوایە هیدایەتی بدەی خوایە خۆزگە خانوم نەبویایە ماڵم نەبویایە هیچم نەبویایە بەس مێردەکەم باش بویایە بەس ئەو مێردەم وەکو پیاوێکی بەڕێز و بە حورمەت شەوان لەگەڵ ماڵ و مناڵەکەیا دانیشتایە بە سەربەرزی بەخێوی بکردینایە و چاو لەدەر نەبویایە بەد ڕەوشت نەبویایە خوایە بەس مێردەکەم باش بویایە هیچم لە دنیادا نەدەویست لە ماڵی چوارەمە گوێم لێبوو ئافرەتێک کە دایکی تازە مردبوو زۆر بە کوڵ بۆ دایکی دەگریا ئەیگوت دایە گیان تۆ پشت و پەنام بووی ئامۆژگاری کارم بووی سێبەری سەرم بووی دایە گیان زۆر زوو بەجێت هێشتم بەخوا زۆر پێویستیم پێت بوو زۆر بە کوڵ بۆ دایکی دەگریا لە ماڵی پێنجەما پیاوێک بە ژنەکەی دەوت ئافرەت چی بکەین بەخوا یەک دوو ڕۆژێکی ماوە خاوەن ماڵ دێتە سەرمان، کەلوپەلمان ئەمجارە بە دڵنیاییەوە فڕێ دەداتە دەرەوەی ماڵ، چونکە کرێی مانگی پێشووشم نەداوە، پێشووتریشم نەداوە، ئەم مانگەشی بەسەرا هات. جاری پێشوو لەبەر خاتری فڵان کەس و مامۆستا فڵان کەس عەفووی کردین و ماڵەکەی پێ داینەوە، بە ئومێدی ئەوەی کە پارەیەک کۆکەینەوە و کرێکەی بدەینێ، بەڵام ئافرەت ئێستا وا سەری مانگ هاتووە، چی بکەین؟ نازانم چۆن لێی بپاڕێینەوە. ئەم جارە کێی بە گژا بکەین؟ ئافرەت ئەبێت چمان لێ بێ؟ کەل و پەلمان فڕێداتە سەر جادە لە بەر چاوی خەڵکا. دنیاش سارد و سەرمایە، وا بارانی پەڵەیە وەکو ئەم کاتانەی ئێستا. خوایە گیان من چی بکەم؟ ئەویش دەیگوت وەڵڵاهی پیاوەکە چی بکەین؟ ئیتر دەبێ شوکری خوا بکەین. خوا گەورەیە ئەوەندە خەفەت مەخۆ. ئەم ئافرەتە دەڵێت کە ئەمانەم 20 گەڕامەوە بە خۆمدا چوومەوە، بە خۆما چوومەوە وتم ئاخ خەریکە من چی دەکەم، خوای گەورە ئەو هەموو ناز و نیعمەتەی بە من بەخشیوە، خوایە گیان ڕاستە من لەگەڵ هاوسەرما بوو بە کێشەم لەسەر هەژاریەکی زۆر، خانووەکەمان کولانە خانووە، بەڵام خوایە گیان خۆ خانووی خۆمانە، ئەوەتا خەڵک ها لە بەر کرێچیەتی چی دەکا، لە ترسی خاوەن ماڵ چی ئەکا، ئەڵێ بەس خێمە شڕەیەکم هەبویا هی خۆم بویایە. خوایە گیان خانوەکەی ئێمە ڕاستە شڕ و دڕە، ڕاستە کولانە خانووە، بەڵام الحمدللە حەیا و حورمەتمان تێیدا پارێزراوە، ئەو خانووە بچکۆلە هی خۆمانە. من هەستم بەوە نەکردبوو کە بوونە خاوەن ماڵ چ بەرەکەتێکی گەورەیە. سوپاس بۆ خوا، خوایە گیان ئەوەتان ئەو ئافرەتە دڵە خوا هیچم لە دنیا ناوێ، نە خانوو، نە کەلوپەلی ماڵ، نە جلوبەرگی جوان، نە بۆ خۆم و منداڵم، هیچمان ناوێ خوایە بەس مێردەکەم باش بوویایە. ئێ وەڵڵا ئەو پیاوەی من نوێژخوێنە، ئەهلی مزگەوتە، کاسبە، بە حەیایە، بە حورمەتە، چاو پاکە، داوێن پاکە، ئەمیندارە، ئیتر بڵێی چی هەژاریش خوای گەورە بۆ خۆی ڕزقەکانی تەوزیع کردووە دیارە ئەوەندە بە نسیب بۆ خۆم درێخی نەکردووە تەممەڵ و تەوەزەل دانەنیشتووە بار و زروفەکە ئاوایە پارەکەی کەم دەست دەکەوێ و بێ نرخە پارەکە لە بازاڕا هەر ئەوەندە فریا دەکەوێ خوایە من پیاوێکی گەلێ باشم هەیە ئەوەتا خەڵک چۆن دەپاڕێتەوە لە خوا بەس مێردەکەی باش بێ یاڕەبی خوایە ئافرەتانێکم ئافرەتێکم گوێ لێ بوو بەس بۆ مناڵ دەپاڕایەوە خۆ من مناڵم هەیە ئافرەتێکی تر مناڵی هەیە و منداڵەکەی شەلەل لێی داوە سوپاس بۆ خوا منداڵەکانی من بە قاچی خۆیان دەڕۆن بە دەستی خۆیان دەخۆن بە چاوی خۆیان دەبینن گوێ و زمانیان هەمووی سەلامەتە ئەندامانی جەستەیان منداڵەکانم ساغ و سەلامەتن ئەوەتا خەڵک بۆ دایکی دەگریا بۆ باوکی دەگریا من دایک و باوکم ماون پشت و پەنامن ڕاوێژیان پێ دەکەم فرمێسکەکانم بۆ دەسڕن لە تەنگانەی ژیانە بە دەورمەوەن خەڵک دایک و باوکی لە دەست داوە یاڕەبی خوایە تەوبە بێ ئەم ئافرەتە بە خوایە چۆوە ئەڵە گەڕایەوانێ و داوای لێبوردنی لە خوای پەروەردگار کرد داوای لێبوردنی لە مێردە بەڕێزەکەی کرد وتی ئا پیاوەکە هاتمەوە نەگەیشتمە ماڵی باوکم خوای گەورە کۆمەڵە شتی نیشان دام بۆیە بەڕێزان مەبەستم لەوە بوو ئازار شکێنی یەکەم مصائب غیرک هەر شتێکت لە ژیانا توش بوو لە ناڕەحەتی دڵنیابە موسیبەتی لەوەش گەورەتر هەیە ئازاری لەوەش گەورەتر هەیە.